زیاتر لە 200 ساڵە بۆ تەواوکاری پەڕینەوەی دانیشتوانی گوند پردی گوندی بەرسیلینە لە قەزای ڕواندز. مێژوەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمی فەرمانڕەوایی پاشای گەورە و لە سەردەستی وەستاکارێکی ناوچەکە بە ناوی وەستا برایمی ماویلیان دروست کراوە. میر محەممەد لەو کاتێککە حکمی بەدەست گرت زۆر گرنگی بە لایەنی ئاوەدانکردنەوە دەدا و زۆر پرد و قلە و قەلاو و ڕێگای دروست کرد کە پردی بەرسترینیش یەکێک لەو پردانە بوو کە لەسەر داوای عالی مێرا کە سەر لەشکری میرنشینی سۆران بووە دروست کرای و خەڵکی ئەو گوندە بووە. پایەکانی پردەکە بە شێوەیەکی ئەندازایی و کەریستەی سادەی ئەو سەردەم دروست کراوە کە بەرگەی کەشوهەوا و تیشتی خۆر و شێداری و لافا و تەوژمی ئاو بگرێت. لە ماوەی ساڵانی ڕابردوو چەندین پرد لە ناوچەکە دروست کران، بەڵام هیچیان بەرگەی تەوژمی ئاویان نەگرت و ئاو لەگەڵ خۆی ڕای ماڵین. بەڵام پردی بەرسرین تەمەنی زیاتر لە 5000 ڕۆژە و بەگوێرەی قسەی دانیشتوانەکەی هێندێک جار ئاستی ئاو گەیشتۆتە سەر پردەکا، بەڵام تاکوی ئێستا لەسەر پێیەکانی وەستاوە. ئاخۆ نهێنیمانەوەی ئەو پردە لە چیدایە بە دوای وەڵامەکەیدا دەگەڕێین. چاڵاچێکی شوێنەوارە و شیکاری نهێنی خۆراگری پردەکەمان بۆ دەکات. لەسەر ئەندازیاری کەشتی دروستکرایە. دینگەکانی پێژەکانی پێکاتە لە بەرد و قسل و جێچ. ئەو ئەوەی کە دێت جگەلەوەی لە پێشەوە هێزەکەی نامینی تو دابەشدو ئەبی لە پشتەوە دەوەرانی دروستەکە، یعنی ئەبی تەوە پاڵپشتێک لە بۆ دینگەکەی. هەر دارە کە دێت لە تیژایەکەیدا دابەشی لایە چێوی چ بە لای ڕاستیان لای سەب دەڕوە. نەهێنی خۆراگرتنی 203 ساڵی ئەو پردەی بەبێ تەکنەلۆژیا بە بەرد و قسل و جێچ هەر ئەو خاڵانەکە باسم کرد. پردی بەرسیرین بە دووری 9 کیلۆمەتر دەکەوێتە ڕۆژەڵاتی قەزای ڕواندزوو سەر ڕێگای هاملتۆن. مێژووی دروستکردنەکەی دەگەڕێتەوە نێوان ساڵانی 1813 تا 1836. پردەکە لە 6 پایە و بەرزی 4 بۆ 6 مەتر پێکاتووە و دووری نێوانیان 6 مەترە و درێژی پردەکەش 40 مەترە. هەر پایەیەکی 170 سانتی مەتر پانە و ڕوویەکی تیژ لەسەر شێوەی سێگۆشە و بەشی دواوەشی هێلکەییە بۆ ئەوەی هێزی ئاو کەم کاتەوە و کاری تێنەکات. ئەو پردا جگە لە شوێنەوار تا ئێستاش دانیشتوانی گوندەکە کەڵکی لێوەردەگرن. تەیفور محەممەد کوردستان 24 گوندی بەرسیرین.